236 ساڵ لەمەوبەر ئەم خاکە ئاوەدان کرایەوە. شارێکی لێ دروستکرا، ناوی لێنرا سلێمانی. سڵاو ئەی پایتەختەکەی بابان، ئەی شارە خۆڕاگرەکە، ئەی شاری هەمەڕەنگی و پێکەوە ژیان، ئەی شاری شاعران و هونەرمەندان، بەم مێژووە کورتەوە چۆن توانیوتە ئەوەندە چالاک و پڕوەزە بیت؟ چۆن توانیوتە ئەوەندە چاونەترس و ئازابیت؟ ئەی چۆنیش توانیوتە ئەوەندە شیرین و خۆشەویست بیت؟ ئازادی، سەربەستی، کۆڵنەدان، پێشکەوتن، هەموو مانە جوانەکانی ژیانمان لە باوەشی تۆدا دۆزیەوە. بگە شێرەوە، بدرە و شێرەوە، تۆ شاری شارانیت، شاری هەڵمەت و قوربانیت، تۆ ڕابردوویت، تۆ ئێستە و داهاتوویت، تۆ شانازیت بۆ هەموو کوردستان. یادی 236 ساڵەی دامەزراندنت پیرۆز، ئەی شارە حەیاتەکە.